فستیوالی خواردنێکی جیاواز لە شاری سنەی ڕۆژهەڵاتی کوردستان بەڕێوە دەچێت. فستیواڵەکە نێودەوڵەتیە و ئەو خواردنانە نمایش دەکات کە بە قارچک دروستراون. دەیان جۆر خواردن لێرە نمایش کراون کە بەو قارچکانە دروستراون کە بەرهەمی ناوخۆی ڕۆژهەڵاتی کوردستانە. بعد جشنواره بین‌المللی حزم کرد شرکت کم بعد لطرق خانم امجدیان که مربین بوگن اطلاعم پیا کرد کلم جشنواره بین‌المللی شرکت کم که ملت ها و داورکانیش فقط خانم امجدیان و سریکیش لطران ها تشیفیان هاورگا غذاکان منیش کراکت قرچم درست کرد و پاستا و سبزیجات کلن بیس کارکم کلن قرچه و قرچ درستم کرده. فستیوالەکە بە بەشداری ئەوڵاتانەیە کە لە یونسکۆ وەکو وڵاتی خۆراکی جیاواز تۆماکراون. یەکێک لەو شارانەش کرماشانی ڕۆژهەڵاتی کوردستانە. بەڵام بەڕێوەبەرەکانی دەڵێن ئامانجیان ئەوەیە قارچکی ناوچەکە بناسێن و هاوکات هەوڵێکە کە قارچک لەسەر سفرەی هاوڵاتیان جێگەی گۆشت بگرێتەوە چونکە هەمان سوودی هەیە و زیانەکانی گۆشتیشی نییە. دەتوانرێت جێگرەوەیەکی باش بێت بۆ گۆشتی مریشک. سوودیشی بۆ ئەو کەسانە هەیە کە شەکرە و زۆر نەخۆشی دیکەیان هەیە. بە قارچک دەتوانرێت زۆر نخواردنی جۆراجۆر دروست بکرێت. هەر بۆ لایەنی تەندروستی بابەتێکی زۆر گرنگە بۆ پەرەپێدان بە خۆراکی قارچک. بەشێکی زۆر لەو شێفانە ڕاهێنانیان لەسەر دروستکردنی خۆراکی قارچک دیتووە. هەر بۆیە داهێنانی زۆریشیان کردووە و پێشوازیەکی زۆریشی لێکراوە. ئەوەش وای کردووە گەشتیارێکی زۆر ڕوو لە پارێزگای سنە بکەن. بۆ ئەوەی هەم قارچک بکردن و هەمیش لەو فستیواڵەدا فێری دروستکردنی خواردنێکی جیاواز بن.